لە شەستەکانی تەمەنی نزیک دەبێتەوە، زیاتر لە نیوەی ئەو تەمەنەی بە خزمەتکردن لە کەرتی پەروەردە و قوتابخانەکان بەخەرجداوە. بەڵام بەهۆی پڕنەکردنەوەی هەژماری من لەم مانگی ڕەمەزان و بەرەجەژنانەدا موچەکەی ڕاگیراوە. مامۆستا محەممەد ڕایگەیاند ئامادە نەبوو و نابێت هەژماری من پڕ بکاتەوە. ڕۆژی ڕابردوو بە مەبەستی وەرگرتنی موچەکەی سەردانی قوتابخانەی کردووە، بەڵام پیان وتووە بە پاساوی پڕنەکردنەوەی فۆرمی هەژماری من لە بەشی ژمێریاری بەڕێوەبەرێتی پەروەردەی شارە زوور موچەکەی ڕاگیراوە. محەممەد حەسەن دەڵێت لە نەوەدەکانی سەدەی ڕابردوو سەری بەرزمان بۆ موچە نەوی نەکرد، چونکە ئەو کات حکومەت داهاتی نەبوو. بەڵام ئێستا سەری بەرزمان بۆ دەسەڵاتدارانی پاونخوازی هەرێم نەوی ناکەین و هەژمارەکەیان پڕ ناکەینەوە. من هەر لەسەر قسەی دەسەڵاتدارانی بە تایبەتی سلێمانی هەر خۆیان لە هەڵبژارنەکە وتیان ئێمە هەژماری من تەواو ڕەفسە نامانەوە بە هیچ شێوەیەک لەگەڵ هەژماری منانین، کەس پڕی نەکاتوە هەژماری من لەبەرەوە بە قسەی ئەوانمان کردووە. هەرچەند لە زۆر بەشتا بە قسەیان ناکەین، بەس لەم شتا من بە قسەم کردوون و پڕم نەکردووە. ئێستا دوێنێ تەلەفۆنیان بۆ کردم وڵا موچەکەی ڕاگیراوتم بۆ ڕاگیراوتیان تۆ هەژماری من پڕ نەکرێتەوە و ئیتر بەڕاستی ئێمەش قبوڵی ناکەین و من خۆم وەکو خۆم بە تەماش نیم پڕێکەمەوە، ئیتر چی ئەبێ با ببێت. بەپی زانیاریەکانی پەیام پێشدا بەشکردنی موچە بەڕێوەبەرایەتیە گشتیەکانی پەروەردە لە وەزارەتەوە ئاگادار کراونەتەوە کە فشار لە مامۆستایان بکەن بۆ ئەوەی موچەکانیان لە ڕێگەی هەژماری منەوە وەربگرن. یەکێتی نیشتیمانی کوردستانیش وەکو هاوبەشی سەرەکی حکوومەت لە ڕوانگەی پشکێنە و گرفتە ئیداری و ناکۆکیەکانی خۆیان لە کابینەکەی بە سروور بەرزانیدا ڕەخنەیان لەم پرۆژەیە گرت. هەرچەندە بێ ئەندازە هەژمارەکەیان لە هەژماری منەوە کرد بە هەژماری شەیتان، بەڵام وەک هەمیشە و پاش هەڵبژاردن چوونەوە دۆخی مانگی هەنگوینی لەگەڵ پارتی و کابینەکەی مەسرور بەرزانیدا لە هەولێر و خێراتر هەنگاویان بۆ پرۆژەکە هەڵگرت. سەرچاوەیەکی باڵا لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی بە پەیامی ڕاگەیاند لە ئێستادا تەنیا چەند پەروەردەیەک موچەکانیان بە پاساوی پڕنەکردنەوەی هەژماری من ڕاگرتووە، بەڵام ئەگەر فەرمانبەرانی دیکەش تا مانگی ئایندە ئەو هەژمارە پڕ نەکەنەوە ئەوە موچەکانی ئەوانیش ڕادەگیرێت. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.